عەرەب هاتوون وتویانە حوب زۆر ناوی هەیە لە زمانی عەرەبی، زۆر پلەی هەیە. زانایانی ئیسلامیش هەر ئەو پلەکانیان باس کردووە. وتویانە حوب بەشێکی بریتیە لە ئیرادەی ئینسان، واتە حوب بە مەعنای ئیرادەیە، سەرەتای دەستپێکردنی خۆشەویستی شتێکە لە ناخی تۆوە دەست پێ ئەکا، دوای عیلاقە دروست ئەبێ، پەیوەندی دروست ئەکا، دواتر ئەگاتە حاڵەتێک لە عەرەبیا پێوتە سەبوە یا سەبابە، چۆن لەسەرەوە شتێک ئەڕژێتە خوارەوە ئاوا ناخی تۆ شتێکی لێ ئەڕژێتە دەرەوە، ئەگاتە ئاستێکی گەورەتر لەوە پێوتێ غەڕام، کە لە زۆر شعری کوردی و ئەوانە بیستوتانە. غەڕام یعنی لزوم، هەمیشە حەز ئەکا لەگەڵ یاوێ. لە باسی جەهەنەما رب العالمین باسی عەذابی جەهەنەم ئەکا، ئەفەرمێ إن عذابها كان غراما، چونکە بەردەوام بەسەریانەوە ئەمێنێتەوە. وشەی غەڕام بە معنای بەردەوامی دێت. دواتر پلەکە بەرزەبێتەوە بۆ وداد. وداد پلەیەکی زۆر بەرزە لە خۆشەویستیە، یعنی ئەم کەسە کولی معانیەکانی خۆشەویستی خۆی ئەدا بەرامبەرەکەی. بۆ یەکێک لە ناوەکانی خوا جل جلاله الودودە، یعنی عەبدەکانی خۆی زۆر خۆشەون. تەسەور کەن ئێمە هەندێک جار حب ئەگۆڕینەوە لەگەڵ رب العالمین و خۆشەویستی لەمە تێنەگەیشتون. ئەو کاتەی کە تۆ خوات زۆر خۆشەوێ، خوا جل جلاله تۆی زیاتر خۆشەوێ ئەی عەبد. هەر لەبەر ئەوەشە زۆر کات عەبد گوناهی زۆرەکە، خەجاڵەتی زۆر ئەکێشێ لەبەردەم رب العالمینە، قەت لەلای خوا جل جلاله ئەم عەبدە ناکەوێ. هەر چۆن باوکێک لەگەڵ مناڵەکەیە، مناڵەکەی سەرپێچی ئەکا، ئەزیەتی ئەدا، تووڕە ئەبێ، لێشی بدا، لە دڵیان ناکەوێ ئەم مناڵەی، هەر ئەیەوێت. لە دوای ئەمە پلەی خۆشەویستی ئەچێ بۆ شەغەف. لە باسی یوسف عەلەیهی السلام رب العالمین ئەفەرمێ قد شغفها حبا. شەغەف پەردەیەکی ناسکی ناو دڵە، یعنی ئەو پەردەی بڕیوە چووەتە ناوەوە. دواتر پلەکە بەرزەبێتەوە بۆ عیشق، ئینجا دێتە تەتمیم تەتەیوم، ئینجا ئەچێتە پلەی تەعەبود، ئینجا ئەگاتە پلەی خولەت. خولەت هەومان ئەزانین ئەڵێن ئیبراهیم خەلیل اللە، یعنی پلەیەکی زۆر بەرز کە ئەنەما خاڵیە ئەم دڵە لە هەرچی خۆشەویستیە تەنها خودا نەبێ جل جلاله. کە ئەنەما خوا جل جلاله ئەم عەبدە دوو پێ لە پێغەمبەران ئیبراهیم عەلەیهی سەلام و محەممەد الموستەفا پێیان وتێ خەلیل اللە، ئەوانەی کە خوا بۆ خولەت هەڵی بژاردوون زۆر بە تایبەت.